ئای قەسەم بێ بەو خوداعی تەنیایە و بێ شەریکە ئەستێرەی بەختم ونا لە ئاسمانی تاریکە هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێبەریکە ئەوەی کە لە بنت دەینی و بەڕووخانت خەریکە یانە دۆستی گیانیتە یانە خزمی نێزیکە یەشێک زانیت مەرد نییە هەتا زووە سەرفیکە شێد و ئاوڕێی باشی بوو بەخۆی پاشە و مەلیکە بەندەی تۆمە ئیلاهی ڕحمێ بەبنی یاخیکە هێندەم لە تۆ داوایە نەعمەوەی سیدیکە هەر کەس گیانەتی لێم کرد تۆش ڕسوا و ڕوڕەشیکە بۆ ڕایت خالیدی ساو لە ئامەزیاخیکە بە یادی مام وەلیدی دەڵێی پاشا و مەلیکە بەشداری خەیلانی دەیڵێم بەندی عەنتیکە بەشداری خەیلانی هەموو قەلبی تاکتیکە ئای چارەی من هەر مریدنم ئەو دڵم هەنزنە هێندەم غەم لە دڵیدایە دەریایەکی بێبنە لەبەر چیە نازانم هەموو کەسم دوژمنم دۆستاتی هەرچێ دەکەم کلااوچی و درۆزنە دەسای دۆستەکانم ڕێگای ڕاستیم لێونە بۆ ڕایت خالیدی گەورە و سەروەری منم بەشداری خەیلانی باشەق بەنچی دوژمنە شادی خەیلانیەکانە بڕڕی پشتی منە بە یادی مام وەلیدی پێچۆنە وتنە مام وەلیدم خۆش دەوێت سوچی نێمەعمی منم ئایا خۆ لە کەزنە قەومێ وەچی لە من قەوماوە نازانم ڕوو لە چێکەم وا سەرم لێ شێواوە یاخیمە لەو زەمانەی ڕووی لە خەڵکی ناپیاوە هەتا کەنجێ ئەو زوڵمە هەر نەبراوە خوایەکەی ڕزگار دەبین لەو کۆت و بەند و ناوە قورگم بڕ لە گریانە دوو چاوم بڕلاوە شێر بم مەستێرەی بەختم لەو ژیانەی کوژاوە ئاخیر و عاقیبەتی هەڕوو ڕۆژیم بۆ ماوە خاک بەسەر ئامانزیاخی لەو ژیانەی نەعەساوە نەبرم سەر دەنێمەوە ئەو ڕۆژەم لە بەرچاوە وەسیەت دەکەم گەرمردم لەو ژیانەی سرم ناوە لە دوای جەنازەم وەرن بە شیر و واوەی لاوە لە دەست زەمانەی ئێستا دڵم پڕ لە زوخاوە دنیای زارانە ئەو خەڵکە بۆ گۆڕاوە بەدڵ یادی وی دەکەم بۆ ئیبراهیم خۆشناوە بۆ سۆران سریانیا وەک بابی مەرد و پیاوە بۆ بەشدار خەیلانی بۆ ئەوتان نێناوە شادی ڕاید خالیدی شانمان بەشانی یەنگداوە بۆ ئیسماعیل هەولێریش نەمرم دەیکەم بەزاوە بە یادی مام وەلیدی لە شێلێم بەجێماوە محەممەدی هەروتی ئیبراهیم یەکەم پیاوە بۆ ئیبراهیم بارزانی دەیڵێم بەند و هۆنراوە لەگەڵ محەممەد هەولێری وایە نەبن بەچاوە ئیبراهیم هەروتی دەیڵێم بەند و هۆنراوە دووبارە بۆ ڕای شانمان بەشان یەکداوە بۆ ڕای خالیدی وەک بابی مەرد و پیاوە بە یادی مام وەلیدی لێی دەکەم ئەو سڵاوە چاوەکانی باز دەکەم دەستوریان لەسەرداوە بە یادی مام وەلیدی شادی ئەو شێرە پیاوە ئای زۆر کەس هەن لێم نەپرسن لەبەر چێوا گۆڕاوم لە گەشت خەڵکی بەدورم وەکو زاران نەماوم بەڵام هیچ کەس نازانێ چەندە جەرگ سوتاوم داخی بەعزە خەڵکێکی دەرناچێ لە هەناوم من کە ئاماز یاخیمم لە کوردستان ناسراوم یاخیمە لەو زەمانەی دش بە خەڵکی ناپیاوم
نعلت دەکەم لەو کەسەی بە بوختان بێنی ناو حەزناکەم دوور و نێزی شێوەی بێتە بەرچاوم هەتا ئەو ڕۆژەی نەمرم هەر یاخیان نازناوم لەو ڕێبازەی لا نادەم هەتا ئەو کاتەی ماوم بچوشی کات خالیدم چونکە ڕێزی لێناوم بۆ سۆرا زریانی چاوی بڕیتە چاوم سۆرانی زریانی بۆ تۆ سەر لە بێناوم شادی کاگی برایمی سوکەی برایم خۆش ناوم بۆ بەشدار خەیلانی من سوکەی کەسی پیاوم بە یادی مامە وەلیش بانەڵێ ناینی ناوم